ئەگەر دیقەتتان دابێت ئەزیزان، میوانە بەڕێزەکان و بینەرە ئازیزەکان، میوانەکانم فرە چەشنن، فرە ڕەگەزن، فرە جیاوازن، فرە وەکۆڵێ ڕەگەزن، جیاوازیان جیاوازیان بیرکردنەوەیان و تەنانەت ئەو شوێنەش کە ئێستە تێیدان جیاوازە. کەواتە لەمەوە دەچمە ناو بەرنامەکەم. ئەگەر کچی یان کوڕی، ئەگەر لە شاری یان لە لادێی، ئەگەر کچ و کوڕی فەقیری یان هەژاری یان دەوڵەمەنی، لە دوای پۆلی دوانزە ژیانێکی تر دەست پێ دەکات. بیل گیتس قسەیەکی جوان ئەکات کە پێم خۆشە بۆم میوانانەشم بیڵێم بیل گیتس ئەڵێت ئینگلیزیەکەی ناڵێم بەس کورت و موختەسەری قسەکەی بیل گیتس ئەڵێ ئەگەر تۆ لە دایک و باوکێکی فەقیر لە دایک بووی لە دایک و باوکێکی نەخوێنەوار لە دایک و باوکێکی بێ شەهادە لە دایک بووی it's, it's not your mistake هەڵەی تۆ نییە هەڵەی تۆ نییە من دایکم بڕوانامەی بەرزی نییە هەڵەی من نییە و زەنبی من نییە و من نە لە دنیا لە لە قیامەت کەس ناتوانێ موحاسەبەم کا لەوەی بۆ دایکم بڕوانامەی بەرزی نییە یان باوکم یان بۆ نەفڵان بەڵام بیل گیتس قسەیەکی جوان ئەکات بەس ئەڵێ ئەگەر تۆ بمریت و تۆ ژیان بەڕێ بکەی بە بێ بڕوانامەیی یان بە بێ شەهادەیی یان بە بێ زانیاری یاخود بە بێ ڕۆشنبیری ناوی هەرچێ نەی it's your mistake ئەوە هەڵەی تۆیە بۆیە لەمەوە دێمە سەر خەیاڵەکە. دوای قۆناغی پۆلی دوانزە با لەم کچە جوانەوە دەست پێ بکەم کە چۆتە زانکۆ دوای قۆناغی دوانزە ئایا دەبێت دایک و باوک بڕیارت بۆ بدا خاڵ و مام بڕیارت بۆ بدا ئایا ئەوە هەڵە نییە دەڵێ خاڵۆ ژنم وتی بڕۆ ئەو بەشە زۆر خۆشە خاڵۆ ژن لە کوێ و من لە کوێت ئایا دەبێت کام بڕیار دەین پێم خۆشە ئەو قسەیەت هەبێت چونکە تۆ فۆرمت پڕ کردووەتەوە چوویتەتە ئەو قۆناغە. بێگومان هەیە ئەو دەرەجەی کە هەوڵی بۆیاوە ئەو دەرەجەی کە لە خەیاڵی خۆی وەکو گۆڵێک دایناوە هەیە پێی ئەگا هەیە بەوە ناگات کێشەکە لەو کاتە دروستە بێ کە ئەو دەرەجەیە نایەنێ کە ئەم هەوڵی بۆیاوە لەو کاتە تۆ کە چوویتە ئەو بەشە فۆڕم و حکومەت بە زۆر نارتی یان تا ڕادەیەک شتێکی کەم حەزی خۆتی تیا بوو؟ من خۆم حەزم لە بەشی پزیشکی گشتی بوو بەڵام دەرەجەکەم وانە بوو بەڵام کە لە دەرمانسازی وەرگیرام ئەتوانین بڵێ ئەمەش لەوە نزیکە ینی هەرە بوارێ بواری پزیشکیە جوان لەبەرەوە سەبار بۆی کە تۆ بڵێ ئایلا یان خاڵ و مام و پور و ئەوانە بڵێن ئەو بەشە باشە ئەوە وانە تۆ لەو کاتا گەیشتی بەتەمەنێک کە بزانی یەکەم حەزی خۆت چییە دووەم سەیری کۆمەڵگا بکەی بزانی ئەم بەشەی تۆ بۆی ئەچی چۆنە ئیشی چۆنە داهاتووی چۆنە. پەیامی یەکەم دەستت خۆش بێت پەیامی یەکەم ئەزیزانی خۆم موستەقبەلی خۆت ژیانی خۆت پاشە ڕۆژی خۆت شەرت نیە بیدەیتە دەست بەختیار بڵێ دکتۆر بەختیار خۆت وەکیل بە فۆڕمەکەم بۆ پڕکەرەوە من فۆڕمەکەت بۆ پڕەکەمەوە بەس فۆڕمەکەت کە بۆ پڕەکەمەوە ئەو دەرەجەی تۆ ئەگەر حەفتات هەیە یان نەوەتت هەیە یان نەوە پێنجت هەیە بەلانی کەمەوە ڕەنگە شەش حەوت شتێک یان دە پانزە شت وەریگرێ لەو دە پانزەیە تۆ بڕیارم بۆ بدە کامیان لە پێشەوە بنووسم ئەمە خاڵێکی زۆر گرنگ و مویمە یانی بۆ مەسەلەن تۆ نەوە پێنجت هەیە طبی عام وەرت ناگرێ ئەسنان وەرت ناگرێ صیدلە وەرت ناگرێ بەس ئایا قیامەت هەڵسا یان ئیتر تەواو دوای وەڵی دکتۆر گیان پارەکە فۆرمم بۆ گەنجێک پڕ کردو ئەڵێ چی دکتۆر گیان تازە من مەویست بووم ئێ لەبەرئەوەی طبی عام و ئەسنان وەرم نەگرتێ هەرچیەک وەرم گرێ وەکو یەکە بۆ من نا ئەمە هەڵەیە ئەمە گەورەترین هەڵەیە چۆن هەندەسە و قانون و جیۆلۆجی و ئایتی و ئینگلیزی ئەکەیتە یەک وەرە کاکە next ئینگلیز قسەیەکی جوانی هەیە ئەزیزان ئەڵێ هەر مرۆڤێک لە بەرنامەڕێژی ژیانیا next یە بێ قەت فەشەل نایەنێ next یانی چی من حەزەکەم ئەم کچە بێنم بۆم نەبوو next خۆ تە تەواو تا مردن بڕۆم بە single ی بیخولێنمەوە تا مردن بڕۆم ئاخ و ئۆف هەڵکێشم ئەوەی کە لە کوردستانە دەڵێت وەڵا من ئەوم بۆ نەبوو تر بە حیاتی شوو ناکەم ژنە next کەواتەوە خاڵێکی زۆر گرنگ و مویمە من بە تەمای طبی عام بوومە 97م نەمەیە 99م نەهێناوە سەتم نەهێناوە کەواتە next ئەی دوای ئەوە ئایا لە سنووری طبیەکانە شتێک وەرمەگرێت حەزەکانی خۆم یانی تۆ مەسەن حەزێکت لە طبیەکانە کەواتە دەستت خۆش بێت هەوڵت داوە لەو field ە لەو بوارەی خۆتا حەز و خولیاکانی خۆت بدۆزیتەوە کە زۆر گرنگ و مویمە دەستت خۆش بێت لەم خوشکە بەڕێزە ئەپرسم کە ئەوە بۆ خۆی پرسیارێکی زۆر گرنگ و مویمە ئایا حەز مرۆڤ خۆی بۆ خۆی دروستیەکا یان زۆر جار حەز بە بە ئیستیشارە دروست دەبێت چونکە بە بەڕێزێک لە ئیستەش لەبیرمە چووە جیۆلۆجی پڕکرۆتەوە ئەڵێ کاک تۆ لە مەرحەلە دووە زانیمە جیۆلۆجی چیە ئەی بە چی ڕۆشتی بۆ جیۆلۆجی ئەی نابێ بپرسی کەواتە ئیستیشارە و ڕاپرسی و پرسیارکردن چەند گرنگ و مویمە لەمەیە.